بە نێوی خودای دلۆڤان، سڵاو لە مناڵە جوانەکانی وڵاتەکەم. چیرۆکێکی دیکە لە خاتوو لەیلا بەهرامبەگیتان بۆ خوێنمەوە بە نێوی پەپوولەکە لە کوێیە؟ پەخشان محەممەدی پێشکەشتان دەکا. پەپوولە ڕەنگاوڕەنگەکە خۆی ڕازاندبووەوە و لەگەڵ دایکی چووبوون بۆ ماڵی خاڵی. باڵە جوانەکانی بریقە بریقی دەهات، دەموچاوی بە گوڵاو شتبوو. پڕ شیشەیەکیشی عەتری گوڵی بەیبوون لە کراسە تەنکەکەیدا بوو. هەر کە باڵەکانی ڕادەوەشاند وڵات پڕ دەبوو لە بۆنی گوڵ. دایکیشی زۆر شایی پێی بوو، پێیدا هەڵدەکوت و خۆی بە قوربان و سەدەقە دەکرد. دوای خواردنی نانی نیوەڕۆ پەپوولەی بچووک بە دایکی کوت: دایە گیان، دایە، تۆ ئەو خودایە با بچمە دەرێ ئیزنم بدەرێ. ئێرە زۆر جوانە، شاری گوڵانە، لەگەڵ منداڵان بچم بۆ کۆڵان. دایکی بڕێکی بیر کردەوە، لەوە دەچوو پێی خۆش نەبێ لێی دوور کەوێتەوە، بەڵام کە دیتی ئەو دڵی پێوەیە، بە نیگەرانییەوە گوتی. ناسکی ڕۆح سووک، وردیلەی بچووک، جوانتری لە بووک، دەڕۆیە دەرێ، باڵت نەوەرێ. پەپوولە چکۆلەکە بە بزەیەکی پڕ لە ناز و فیزەوە بەڵێنی بە دایکی دا کە لەگەڵ خاڵۆزاکانی هەر لە پشت ماڵی خاڵی کایە بکەن و دوور نەکەونەوە. جا منداڵە جوانەکانم، ئێوە دەڵێن پەپوولەکە بەڵێنی خۆی بردە سەرێ؟ ئا؟ ئەی تۆ چی ئەڵێی؟ نا؟ وەی وەی ناوەڵڵا نا نا، بەڵێنی لە بیر نەما. گوڵەکانی پێ جوان بوو، خەریک گایە و گەمان بوو. پەپوولە بچووکەکە هێندەی گوڵاو گوڵ کرد تا خاڵۆزاکانی لێ ون بوو. لەسەر گەڵای گوڵێکی باڵا بەرز ڕاوەستا و یەک بە خۆی بە دڵی پڕەوە هەرای کرد. چاوڕەش، باڵگەش، کمکوڵ، گوڵ گوڵ. چاوەکانی پڕ بوون لە فرمێسک. باڵە ناسکەکانی خەریک بوون هەڵدەوەرین. هەستی کرد زۆری برسییە. تا چاو هەتەری دەکرد هەر گوڵ دیار بوو. چاوەکانی خەوی تێزا بوو. بەلایەوە گوڵەکان ئیتر جوان نەبوون. بەڵام وەبیری هاتەوە جارێکیان دایکی چیرۆکی ناهومێد نەبوونی بۆ گێڕابووەوە. چیرۆکەکە وابوو کە قالۆنچەیەکی وریا هەر کێشەیەکی بۆ دەهاتە پێشێ زوو سەری دەخوراند و ڕێگایەکی دەدۆزیەوە. پەپوولەکە بە باڵە تەنکەکانی سەری خوراند. نەختێکی بیر کردەوە، نەختێکی دیکەشی بیر کردەوە، نەختێکی دیکەش دۆزیەوە، دۆزیەوە، مناڵەکان دۆزیەوە. دەنگی هەڵێنا و کوتی. گوڵە جوانەکان، ئێوە نازانن ماڵی خاڵی من لە کوێیە؟ نازانن خاڵۆزاکانم کوان؟ وڵات بێدەنگ بوو، کەس وەڵامی نەداوە. خاڵۆزاکانی زۆری لێ گەڕابوون و نەیاندۆزیبووەوە. چبوونەوە ماڵێ و بە دایکیان بڵێن. ئەمجار چاوە جوانەکانی پەپوولە پڕ بوون لە فرمێسکی قەڵەو قەڵەو. هەنسکێکی دا، دوو هەنسکی دا، سێ هەنسکی دا، دیسان وەبیر قالۆنچەکە کەوتەوە. بە باڵەکانی سەری خوراند، بیری کردەوە، بیری کردەوە و بیری کردەوە و لەپڕ قاقایەکی لێدا و گوتی. خاڵخاڵۆکەی زۆرزانێ ماڵی خاڵم دەزانێ. خاڵ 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 خاڵ. کرد لە نێو گوڵە بەیبوونێکی سپی خاڵخاڵۆکەیەک سەری وەدەرنا و گوتی. هەموو گیانم خاڵخاڵە، کارم هەر ماڵە و ماڵە، هەموو شوێنێ دەزانم، خاڵخاڵۆکەی لێزانم، پەرۆش نەبی ڕەنگاڵە، دەتبەم بۆ ماڵی خاڵە. خاڵخاڵۆکە پەپوولەی تا بەر دەرگای ماڵی خاڵی بردەوە. ڕۆژ ئاوا ببوو هەموو لە پەپوولە دەگەڕان. بە دیتنی خاڵخاڵۆکەکە منداڵان پەپوولەیان لە بیر چووە و تێکڕا بە پێکەنینەوە گوتیان. خاڵخاڵۆکە ماڵی خاڵم لە کوێیە؟ خاڵخاڵۆکە ماڵی خاڵم لە کوێیە؟